دوای تێپەڕبوونی یەک ساڵ بەسەر 16 ئۆکتۆبەردا تا ئێستا ڕای گشتی لە هۆکارەکانی پش ئەو ڕووداوە نازانێت. سیروان بارزانی فەرماندەی میحوەری شەشی هێزەکانی پێشمەرگە بەدەنگی ئەمریکای ڕاگەیاندووە 16 ئۆکتۆبەر خەنجەرێکی ژەهراوی بوو بۆ پشتی کورد و کوردستان. ئەو پێی وایە پێویست بە هیچ لێکۆڵی نوێک ناکات و ڕاشی دەگەنێ پاڤڵ تالەبانی کە یەکێکە لە سەرکردە خائینەکان وەک خۆی لەسەر تەلەڤیزیۆن ناوی 36 ئەندامی سەرکردایەتیشی بەرز کردەوە کە لەگەڵ خیانەتەکە بوون. 16 ئۆکتۆبەر خیانەتێکی هەرە گەورە بووە، خەنجەرێکی ژەهراوی بۆ پشتی هەموو کورد و هەموو کوردستان. دنیا هەموو ئەزانێ و بەدزیش نیانی زۆر بەڕێز کە خۆی بە قاعدەکیش ئەزانێ لە کوردستان و لە تەلەڤیزیۆن لە یوتیوب ئێستاش هەیە لەسەر تەلەڤیزیۆن کاک بافەڵ دەرچوو ئەڵێ ئێمە کردوومانە و سەرکردایەتی یەکەتی 36 ناو ئەگەر غەڵەت نەبم لیستەکەی بەدەستە بەر دەکاتەوە بە ئینگلیزیش قسایەکە و ئەڵێ ئەمان هەموویان ئاگادار لەو وەزاکە کردوومانە. هاوکات ئەندامێکی مەکتەبی سیاسی یەکێتی بە هەمان سەرچاوەی ڕاگەیاند ئەگەر لێکۆڵینەوە بکرایە لە 16 ئۆکتۆبەر ڕەنگە خەڵکانێک کە کوردن تێوە بگلانایە کە لەگەڵ عێراقیەکان دەستیان تێکل کردبێت و هاوکاری و هەمانجی عێراقیان کردبێ بۆ هاتنە ناو کەرکووک. ئەو ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی ئاماژە بۆش دەکا دەبوایە لیژنەی لێکۆڵینەوە پێک بهێنرێت. لای خۆیەوە دلێر مستەفا سەرۆکی فراکسیۆنی یەکێتی لە پەرلەمانی کوردستان ڕایگەیاند ئەو لیژنەی بۆ لێکۆڵینەوە لە ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر پێگەیاندرا ئەنجامێکی ئەوتۆی نەبوو، چونکە ئەو ڕووداوە هێندەی شکستێکی سیاسی بووە، ئەوەندە شکستێکی سەربازی نەبوو. ئاماژە بۆش دەکا لیژنەی پێشمەرگە راپۆرتی لەسەر ئەو پرسە ئامادە کرد، بەڵام بۆ ئەوەی هیچ لایەنێک دووچاری پەرچەکردار نەبێت راپۆرتەکە پەردەپۆش کرا. دەژڵەی خراپی وەزارەتی پێشمەرگەش لەو ڕووداوە دەرکەوت کە نەیتوانی کۆنتڕۆڵی سەرجەم هێزەکانی پێشمەرگە بکات. سەرۆکی فراکسیۆنی یەکێتی ئاماژە بۆش دەکا بەرپرسانی پارتی و حەشتی شەعبی باوەش بە یەکدا دەکەن و خواخوایانە باسی ئەو ڕووداوانە نەکرێتەوە.